بنای خوای گەورە و میرەبان سڵاوتان دەبێت هاوڕێی خۆشەویست لە ڤیدیۆیەکی تریش گەڕاین ولاتان لەم ڤیدیۆ فێرکارە باز دەوە دەکەین کە چۆن ڤیدیۆیەک بۆ ئینستاگرام ئامادە بکەین بەڵێ هاوڕێیان پێش وێ بچینە لای ڤیدیۆ فێرکارەکە دەمەوێت چەند تێبینیەک و چەند خاڵێک باز بکەم ئەویش ئەوەیە کە چۆن کەناڵەکەمان بەرەو پێش دەچێتین کەناڵەکەمان بەوە بەرەو پێش دەچێت کە پشتگیری زۆری بۆ ڤیدیۆکان بۆ بێتن بەڵام هەر چەندی پشتگیری بۆ ڤیدیۆکان زیاتر بێ وا لێ ئێمە دەکات کە بەردەوام بین و هەردەم ڤیدیۆی نوێ بە ئەوەی خۆشەویست ئامادە بکەین تەوان ئێوە دەتوان هاوکارێکی زۆر باشی ئێمە بن بۆی کە ڤیدیۆکانمان بڵاوکەنەوە یەک دوو سەبسکرایبی کەناڵەکەمان بکەن و زایدەن لایکی ڤیدیۆکانمان بکەن بەوە دەتوانن کەناڵەکەمان بەرەو پێش بن ئێستاش باچین لای ڤیدیۆ فێرکارەکەمان تەوان لە ڤیدیۆ فێرکارێدا ئێمە پێویستمان بە چەند شتێک دەبێت یەکەم پێویستمان بە کەرستەکان دەبێتن ئەو کەرستانەی کە بەکاردێنین لەناو ڤیدیۆکە ئەوە یەک دوو پێویستمان بە دوو بەرنامە دەبێتن بەرنامەی ئەدۆبی پریمەر و بەرنامەی ئەدۆبی فۆتۆشۆپ سەرەتا بەرنامەی ئەدۆبی فۆتۆشۆپەکە دەکەیەوە دەبڵ کلیک دەکەین وێنە دیسکتۆپ وێنەکە دێنین بەڵێ هاوڕێیان اینجا نیو تەوان یاسی پۆستەکانی ئینستاگرام 1080 اوکی دەکەین زۆر باشە وێنەکە نەفی سەیرە دەکەین و چمان بوێنەکە ناوینە بەڵێ هاوڕان شیفت دەکەین اینجا وێنەکە جوتکە دەکەینەوە بۆ شێوازە بەڵێ هاوڕێیان بۆ شێوازە اینجا دێین ئەوەش قوفڵ دەکەین لەوەی کە دەستکاریشی کەمان کرد لانەکەویتن دواتر پێویستمان بە سدەبی پێویستمان بە لاچێشەک دەبیتن ئەوان ئەوەی بەکاربینی جوانترە مەسەلەن بەوەندەی زۆر زۆر باشە پێویستی کەمە گەورەکەن لەوەی دیار بکەن زۆر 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 ماز بکەن بەڵێ هاوڕێیان بەم شێوازە ئێستا زۆر مەز بوتە ئەوەش قوفڵ بکەین پێویستمان بە چی کە دەبی پێویستمان بۆەوەی کە وێنەکەمان لایارەچینە بکەینەوە پێویستمان بەوەیەکە گرادین تێبگەینی بەم شێوازە دێنە سە ئێران ئەو دەکەینە ڕەش تەوان ئەوەش کەمە بی زۆر زۆر ئێستا مەز بوتە بەم شێوازە هاوڕێیان ئەمە دێنینە ئێرە ئەوەش دێنینە ئێرە بەم شێوازە هاوڕێیان ئەوە ئێستا باگراوندەکەمان حازرە دێین سەیڤی دەکەین سەیڤ ئەس لەو شوێنی کلیپمان کەرستەکان بنووسین باک ئەوە ئێستا خەزم بوو ئێستا باگراوندەکەمان هەیە ئەو جارە پێویستمان بە چییە پێویستمان بۆیە کە دوو تێکست بێنین دوو تێکست لایارەشکە بکەینەوە مەسەلەن تێکستەکان سەبسکرایبی مەسەلەن سەبسکرایبی کەناڵەکەمان بکەن بە شێوازە هاوڕێیان ئەوان ئەو فۆنتێکەم لێرە بەکاری دێنین بەهادی ئەوە عەرەبیەکەیتی دەتانی بێت سەر ڕابەر ڕابەر سەر ڕابەری ڕابەر سی شەشە پێم وابی یان سی حەفتە فەرقی نیە هەر ناوەگریتن ئەلمهیم ڕابەر سی و هەشت یعنی شەر ئەوەی تازە بنووسینەوە بەهادی مەسەلەن هەگرتین ئەوە بەڵێ هاوڕێیان ئێستا ئەوەشمان حازر اینجا دێین بە ئالت خوارێدا دەگرین لەوەی کۆپی بیتن سەبسکرایبی کەناڵەکەمان بکەن بۆ بینەوە فۆنتەکەی بکەینەوە کوردی بۆ بەرەو
ئاژۆش هێنا پێش چوونی هێنا پڵەکەمان زۆر زۆر باشە ئێستا ئێستا دوو تێکستەکەشمان حازرە دوو تێکستەکە پێویست ئانە ملادن کۆنترۆڵ شیفت ئێستا دەگرین بنووسین تایتڵ لوچ ئەو ناوانە زۆر زۆر مهمە بەڕاستی لە چ حاڵەتەش ئیش پێدەوی بە تایبەتی لە کاتی دەستکاریکردنی مۆنتاژ و بەڕاستی ئیشت پێدەبیتن وی بزانی کامە کامەیە نەک لێت تێچتن ئەوان ئەو ڤیدیۆیەکەیە بە ئامادەکراوی یەگەر سەیرە چکەنەوە بە شوازە ئێستا بین ئەمە ئێستا باگراوندەکەمان دروست کرد با بین سکوێنسە چی نیە دروست کەین لەسەر ئەو قیاسەی ببورن لێرە نایبی لەسەر ئەو قیاسەی دروست بکەین ئێستا پێتان دەدەم دروست بکەین کامەتان کرد لێرەتان هەڵبژاردێنە سەر سیتینجی لە سیتینگ کۆستان هەڵدەبژێرن ئەوەی دەکەنە ١٠٨٠ بە ١٠٨٠ دواتر ئۆکەی دەکەن هەم بۆ شێوە دەبینن دواتر بابێن بینە چی دروستکەین لێرە باگراوندەکەمان و هەمیش تایتڵەکەی نەقڵکەین جارییەکەم باگراوندەکە ئۆکەی زۆر زۆر مەزبووتە باگراوندەکە بابینی بە شێوازە دواتر تایتڵەکەی بینی تایتڵەکەش پێویستەکو بینین ئەوەی دێنە سەر ئیندیڤیدوەڵ لەر ئۆکەی دەکەین بەشوازە سەرەتا ئەوەی سەرەوە دواتر ئەوەکەی خوارەوە بەم شێوازە بەڵێ هاوڕێیان ئێستا بین چۆن وا لەو دوو تێکستە بکەین کە بەم شێوازە بێتن کە بەم شێوازەی لەو ڤیدیۆیە ئەیتما بەڵێ هاوڕێیان ئەتوو تەنها ئیش لەسەر یەک ڤیدیۆ دەکەی سەرەتا یان یەک لایەر کە لایەرێک ئامادە کرد ئەوە کرد کە هەموو دەبیتە کۆپی پێست بەڵێ هاوڕێیان اینجا لێرە سەکەین تاوان پێویستە بە کی فرەیم ئیشەکەی بکەین مەسەل لێرە دەتانی دژمێری یەک دوو سێ چوار پێنج شەش حەفت هەشت نۆ دە یازدە مەسەلەن لە یازدەی فرەیمەشکە دانی دووبارە ئەوزە چەندی ویستت لێرە لێرە بە ئارەزوی خۆت چەندی دەتەوێ سەنەن هەتە ئێرە لێرە یەک دوو سێ چوار پێنج شەش حەفت هەشت وا باشە ئاخیرەکەی بە سەرعی بڕوا باشە ئەو ئێستا کی فرەیمەکانمان دروست دانە و بەس دامان نیشتان ببورن ئەومان لێر ئاکشنمان نەدایکەین ئێستا بە ئاکشنیان بێنێ مەسەلەن ئەوە بە سیتە خواری بابێتە ئێرە ئێستا سەیری بکەینەوە دەتانی ئەوەی مەسەلەن ئێستا کە یازدەیە بیکەینەوە دە چوانترش دەبین کەرێستا سەیری بکەین بەڵێ هاوڕێیان ئێستا پێویست ئەکشنەشکەش بدەینەوەی پێویش دووبارە ستۆ خوارێ دەتانی هەر هەمان قیاسی دانیەوە مەسەلەن لێرە چەند دانە ١٢٤ کۆپی بکەین بێو ئێرە پێست بکەین زۆر زۆر مەزبووت ئێستا گەر سەیری بکەینەوە چەند بمینێتەوە دواتر بڕوا اینجا لێرە چەند شتەشکە دەکەین ئەو دوێی دەکەینە چ دێنێ ئێرە دێنێ ئێرە نابورن دێنە ئێرە بینە سەر ئیزی ئین ئەوەش دەکەینە ئیزی ئین لێرە دەکەینە ئەوەی دەکەینە چ ئەوەی دەکەینە ئیزی ئاوت بەشازگەر ئێستا سەری بکەینەوە ئاکو دەبین بەڵێ هاوڕە ئاهاها ئێستا ئەوشمان ئامادە کرد تاوان ئەوەش بستە ئێرە زۆر زۆر مەزبووتە ئێستا دەینەوە ئەوەی کۆپی دەکەین کۆپی دەینەوە ئێرە ئەوەی پێست دەکەین فەقەت لێرە چ دەکەینەوە فەقەت لێرە با لێرە ئەوە مەسەلەن بینەسەر س
سی دقی بعد از سی دقی ایشو کیکیم طبعا اوی خواره زیادتر دمینیت او لوی سری اوی سری دبی کمتر دمینیت او و هم مفروضا بس اوی سری اوی با مشکل دمینیت او لاتر اینجا مثلا لیره با یک دو سه ساعتین شش هفت لحفتی و ایش بیتن بسیاریش کن استا هات هستا پیک آرایشن اوش تا چی نرشنه پیسته یکم زر اوی خواهر برو از دوی هاوکی سری برواتن کوی لیبکن اوی خواهر کمک زلیرش با چند دومیتو مثلا یک دو سه چار تین شش هفت سلام با حفت حفت فریم لولاتر بیتم کلیسا سیریش کنو او کده بیم او کمشکش دوست لولاتر چیشو نردی اوش اگر کمشک بمینیت او زوانتر ببی کلیسا سیریش کنو بل هاره اینجا او کانید که تنها کوپی پیست اصلا مثلا او من هیا بعد این دیرن او من پیست کن ها باشه از گرسه سیریچ که اینا باشه از او کده بیم کمک باشه اتیشی ده دینه تنها دینا دو لیاره که لقیاسی و دروز دکه اینا زایدن بس کپی اوی کپی دکه این کپی دکه اینو لسه اوی پیز دکه اینو بخوا ایفکت که برده گیم او او مکر زایدن پیست من با چیا پیست من با موسیقی اکه ده بیتن او او بله هران او موسیقی ها کش ماهی نه اوش با بیتن تو بوری او دقات ما خیلیم خانی اوش نه کمزار موسیقی ها که بینیم دواتر اوی بینی اوش بین الله چکن الین چکن باشه از پیستا کمک زور زور مضبوطا و بین زهر و از اماز کارکه بینیم ایش لسر او بفرکن بفرکه بینه باشی افیکتیم بگورم بیره بنو سین الترا بگورم الترا باشه از بین استا زور مضبوطا زایدن پیست من بسیش دادی کروپ دوی بیورین باشه از هاورن استا پیست من بو یکا سنوکی لون دی بزر کن بلی هاوریان او ایرا تقریبا پیستان دک فیزداری شیب دینه بیتینه بیست مثلا گل استا سیری چپکین و کده بینیم لون دی بزر دی بینیم اینجا اولیاش دمینه اولیا چند من ده اولیا کهید کش اون دی بینیم تقریبا تقریبا یک سانه بل هوره سا فقط اوی که هندک بی بینه سری زوانتر دی بین استا گر هندش که بی بینه سری استا زور زور تا کمان مضبوطا استا بین او سر چه دمینه بیت او سر موسیقی ها کمان دمینه استا سریش کن او موسیقی ها کش با اندک مرتب کن بین ایرا گر هاوران استا سریش کن بگورم او بله هاوران کدی میتا دم شوازا یوا دارم فرکاری که سودی ها بیتن الی رشاتین کتای ام فرکاری ها به هیوا اوی بابو فامبو بیتن توانی بیت ما سودی اگ بیه و خوشویز بگیرنی تا ویدیو اکتر و فرکاری اکتر بخواه گورتان نسپیرم خواهتان لگم